سلێمانی یەکێتی کەمەندامانی کوردستان لە ڕۆژی جیهانی خاوەن پێداویستی تایبەتیەکاندا نیگەرانی خۆیان لە دۆخوگوزەرانیان ڕادەکێنن. لێپرسراوانی یەکێتیەکەش بێئومێدی خۆیان لە وەڵامنەدانەوەی داواکانیان لەلایەن حکومەتەوە دووپات دەکاتەوە. داواش دەکەن حکومەت ئەو بڕاموچەی کە ماوەی 120 ڕۆژە وەری نەگرتووە مانگانە و لە کاتی خۆیاندا بۆیان دابین بکات و لەوە زیاتر لە ئاز داواکاریەکانیاندا بێباک نەبێت. ڕۆژی جیهانی کەمەندامان لە شاری سلێمانی کەم ئەندامان ئەم ساڵیان وەک ساڵی نەهاتوو بێباکی حکوومەت لە ئاسی داخوازیەکانیان وەسف کرد. وەک خۆیان دەڵێن ئەو بڕەموچەیان کە تەنها 90 هەزارە لەم ساڵدا تەنها 4 موچەیان وەرگرتووە. پیرۆزبای خۆم ئاراستەی سەرجەم خاوەن پێداویستی تایبەتیەکانەکەم و هاوڕە بەڕێزەکانم. دەستخۆشی لە هەموو هاوڕەکان و برادەرەکان مەکەم بەڕاستی. بەڵام کێشەمان زۆرە بەرامبەر حکوومەت لەبەر ئەوەی داواکاریەکانمان بە پێی پێویستی خۆمان بەڕاستی بۆ جێبەجێ ناکرێت. پیرۆزبای لەسەرجەم کەمەندامانی جیهانەکەم، ئەمڕۆ سەی 12 ڕۆژێکی خۆش و ڕۆژێکی پڕ شکۆمەندە بۆ کەمەندامان، بەڵام بەداخەوە کە حکوومەت هیچ ئاوڕێکی لە کەمەندامان نەداوەتەوە ئێستا. وڵای سەرەتا پیرۆزبایی لە سی 12 لە یەکێتی کەمەندامانەکەم داوا لە حکومەتەکەم ئاوڕێکی جدی لە کەمەندامان باتەوە و پشتگوێ نەخات لە داواکاریەکانمان و ئیتر زۆر سوپاس. سی 12 کە بە ڕۆژی جیهانی کەم ئەندامان دیاری کراوە لە سلێمانی کرایە ڕۆژی ڕەخنە و ناڕەزایی لەلایەن یەکێتی کەمەندامانەوە. بەرپرسانی ئەو یەکێتیش ناومێدن لە داواکاریەکانیان لەلایەن دەسەڵاتەوە. نازانم چۆن پێتان بڵێم بە گیرفانی بەتاڵ و بۆ هەموو نەهامەتیە و بەو هەموو گیرۆگرتەی کە حکوومەتی هەرێمی کوردستان بۆ کەمەندام و خاوەن پێداویستی تایبەتەکان دروستی کردووە پێتان بڵێم ڕۆژی جیهانی کەمەندامانتان پیرۆز. ناکرێ نەڵێم پیرۆزتان بێت، چونکە ئێمە تەنها ڕۆژێکمان هەیە، ناکرێ لەم ڕۆژایە بێدەنگ بین، چونکە حکوومەت ئێوێ بێدەنگ دی. بەڵگەشمان هەیە بۆی کە حکوومەتی هەرێمی کوردستان ئێوێ ئێمە بێدەنگ بین. بۆیە ئێمە لە سی 12 بێدەنگ نابین. پیرۆزبایی گەرمی خۆمان ئاراستەی سەرجەم کەمەندامانی کوردستان و عێراق و جیهانەکەین. بە هەموو کەمەندامانی دنیا و وڵاتانی پێشکەوتوو دەڵێن ئێمە لێرە لە هەرێمی کوردستان چایەکمان داگیرسان و بە هاوکاری هەموو ڕێکخراوە کەمەندامی و خەڵکانی دڵسۆز ئەم چایە ڕۆژ بە ڕۆژ لە شەوق و گەشەکردن دایە تاک و ئەگاتەوە ئاستەی ڕۆژێک دێ حکوومەتی هەرێمی کوردستانی شانازی پێوە دەکا. ئەو ئێمە باسی دەکەین لێی تێدەکات. ئێوەمان هەن، ئێوەش ئێمە بە کەسی خۆتان بزانن بەڕاستی. وا سەیمان بکەن کە ئێمە خەڵکانێکین لەم وڵاتە بێگانە نین، لە خاک و خۆڵی ئەم وڵاتە دروست بووین و بەشێک جەسەمان بەخشیوە بەم وڵاتە. ڕاستە ڕەنگە قسەکانمان ڕەقبێ، ڕەنگە دایەنگلەیمان هەبێت، بەڵام ئێمە هەمیشە خۆمان بە ئێوە ئەزانی، ئێوەش بە کەسی خۆمان ئەزانی و زۆربەی داواکاریەکانیشمان لەڕێی بەڕێستانەوە بەرز بۆتەوە بۆ شوێنی خۆی و ئەگەر جێبەجێش نەکرا بێ هەوڵی ئێوە جیابوە. لە سنووری پارێزگای سلێمانی زیاتر لە 30,000 خاوەن پێداویستی تایبەت هەیە. لەو ڕێژەیەشدا بەشێکیان کەم ئەندامن و ناتوانن بژێوی ژیانیان دابین بکەن. بۆیە چاویان لەو بڕەموچەیەیە کە زیاتر لە 120 ڕۆژە وەریان نەگرتووە. سەردەش عوسمان، کەناڵی ئاسمانی کەرکووک، سلێمانی.